الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. خۆشەویستمان نوری چاومان دەفەرموێت خیرکم من تعلم القرآن وعلمه. خۆشەویستان و ئازیزان، ئێمە لە بابەتەکانی زانستی جوان خوێندنەوە گەیشتینە وانەیەکی تر لە وانەکان کە ئەویش بریتیە لە صفات الحروف، سیفەتەکانی پیتەکان. باسی ئەومان کرد کە ئەم سیفەتانە زۆر گرنگە لەبەر ئەوەی پیتەکان دەتوانین لە یەکتری جیا بکەیتەوە، پیتەکانی قەڵەوەکان، پیتەکانی بۆ نمونە باریکی. وەروە ئێستا دەزانی هەر پیتێک بۆ نمونە کۆمەڵێک سیفەتی تایبەتمەندی خۆی هەیە. بۆ نمونە کاتێک دەڵێ سیفەتی هەم لە بۆ بژمێرە، دەڵێ مامۆستا ها فحثه شخص سكت، بەڵێ تێدایە. ئەدی لین عومەڕە؟ نەخێر بەینە نییە. ئەدی چییە؟ توانی بڵێ مامۆستا ریخاوەیە، ڕەخاوەیە، واتە پیتێکی نەرمونیانە. ئەدی ئەجید قەتیم بەکەت، ئەوانە شیدە بوون. کەواتە تۆ پێویستە ئەوانە مەزبوط کەی بۆ ئێستا بسەبر بێ مەرحەلەیەکی تر لە مەرحەلەکان تاوەکو بچینە سەر بابەتێکی تر. بابەتی ئەم جارەمان سیفەتێکی ترمانەیە لە سیفەتە بەدژەکان خوێندمان، دەچینە سەر سیفەتی چوارەم کە بریتیە لە ئیطباق و ئینفیتاح. ئینطباق واتای چ؟ یان خود پێوە نووسان، داگیرها شتێک پێوە دەنووسێ، یان داخستن، قەپاتکردن، داخران. داخران گوتە گیربوونی دەنگ، واتە سەوتەکە لە ناو دەنگ، لە ناو دەم دەمێنێتەوە لە پیتەکان و واتە پەنگ خواردنەوەی سەوتەکە، هەناسەکە لە ناو دەم پەنگ خواردنەوە. ئەو واتە چی؟ ئەم سەوتە پەنگ دەخواتەوە لە ناو دەم، بۆیە شوێنێک نییە لێی بێتە دەرا، لە سەرەتادا شوێنێک نییە لێی بێتە دەرێ، بۆیە گیربوونی دەنگ لە کاتی دەربڕینی پیتەکان. جا چەند پیتمانەیە؟ چەند پیتمانەیە؟ چوار پیتمان هەیە کە بریتییە لە صاد ضاد طاء ظا مطبقە. ئەوانە مطبقن واتە ئیطباقن. بەڵام ئینفیتاح کراوە، کراوە واتە چە؟ دەنگ گیر نابێت، گیر نابێت. واتە کاتێک کە لێرە گوتمان زمان لەگەڵ مەڵاشودا لەو مەسافەیە سەوتەکە پەنگ دەخوات، بەڵام لێرە سەوتەکە گیر نابێت، یەکسەر دێ لە زماندا بەرەو مەڵاشو دێتە خوارەوە، لەسەر دێتە خوارەوە، دوور دەکەوێتەوە، واتە زمان لە مەڵاشو دوور دەکەوێتەوە. جا لەم وێنەیە بە دیار دەکەوێت، تەماشا وێنەکە بکەن. لێرە لە سیفەتی بۆ نمونە تامان نەبی یان ضامان نەبی یان ضادمان نەبی یان صادمان نەبی، سەوتەکە لە ناو دەم بەرەو سەرێ چوە، بەڵام لە ئینفیتاحی بەرەو خوارەوە، ها بەرەو زیاتر شۆڕبوونەوە دێ. بۆ برایگە کاف یەکسەر دێتە خوارێ، ها سەوتەکە گیر نابێ، یەکسەر دێتە دەرێ. بەڵام لێرە سەوتەکە لەبەرەوەی سەر زمان لێرەیە، ئەوە ئەو سەوتە لە ناو دەم گیری خواردیا، پەنگ دەخواتەوە. جا چەند نمونەیەک دێنینەوە. یطمعکم، ئێستا تۆ زانی چوار پیتت هەیە لە پیتەکان، ئیلا ئەم چوار پیتە سیفەتی ئیطباقی هەیە. ئەتی خۆ صدقتین قیض، ئەوانە چ بوون مامۆستا؟ ئەوانە پیتە ئیستیعلا بوون، قەڵەو بوون. یەک ملاحەزەیە لەک نەخۆت بنووسە و سیفەتی جوتکردن واتە ئیطباق، هەموو پیتەکی ئیطباق سیفەتی ئیستیعلای هەیە، بەڵام هەموو ئیستیعلایەک، هەموو پیتێکی قەڵەو سیفەتی ئیطباقی نییە. ها واسە یعنی ئەو چوارە هەر چوارە سیفەتی ئیستیعلایان هەیە، چونکە هەر چواریان قەڵەون، بەڵام هەموو ئیستیعلایەک ئیطباق نییە، وەکو خا، وەکو قاف، ها پیتەکانی تر ئیستیعلا نییە. ئێستا بۆ نمونە حرفی تاکەیرە یطمعکم، سەوتەکە گیر دەبێت، یطمعکم، یقۆ، یقبض، یقبض، سەوتەکە یقبض، بض، سەوتەکە پەنگی خواردەوە، یقبض والأرض، ها سەوتەکە ما قسط، حرفی طاء قسط، ئەو، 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 سەوتەکە بەرەو سەرێ، ها پەنجی خواردەوە، ئەو لەم، ئەو لەم، ئەو طامە. بەو شێوازەی تۆ ئەم سیفەتانە دەتوانی فاصبیر، فاص، ها سەوتەکە بەرەو سەر دەواتە گیر دەبێت، لە ناو دەم پەنگ دەخواتەوە. ئەمە سیفەتی ئیطباق و سیفەتی کرا. بەڵام لە سیفەتێکی تر بۆ نمونە باقی پیتەکانی تر ئەو چارەی لێ دەربینە، هەموو پیتەکانی تر هەموو سیفەتی ئینفیتاحی هەیە، واتە کراوە. بۆ نمونە دەخوێنی ئەذ، ئەش، ئەس، ئەح، ئەف، ئە. کەواتە ئەوانە هەموو کراوەنە. باقی کرد کە ئەم چوار پیتە کە سیفەتی ئیطباقی هەیە، صاد ضاد طاء و ظا مطبقە. ئاگدار بە. طا لە هەمویان بەهێزترە لە ناو ئیطباقی ضائیش لە هەمویان لاوازترە لە ناو ئیطباقی ئەم دۆشیان لە ناوەندێدا بوونی هەیە. کەواتە بەهێزی یەک و دەتوانین بڵێین دوو سێ چوارەم حەرفی ضاکێ. ئەمە سیفەتی ئیطباقە واتە پەنگ خواردنەوەی هەناسەکە هەوایەکە لە ناو دەم بەڵام لە کاتی ئینفیتاح کراوە سەوتەکە دەڕوا ئەک ئەک دەڕوا. مامۆستا سیفەتەکت باس نەکرد لە بیدایەتی کە باست کرد گوتت سیفەتە بەدژەکان لە دوای ئیطباق و ئینفیتاحی ئیذلاق و ئیسماتێ بەڵام لە کتابەکەی لۆ باس نەکردیا لەبەر ئەوەی زانایان کاتێکەوە باسی ئەو سیفەتە دەکەن دەڵێن ئەم سیفەتە پەیوەندی بە سەوتەوە نییە سەوت گۆڕانی پیتەکان بەڵکو بابەتێکی قەواعیدی عەڕەبیە، بابەتەکی نەحویە، لەوێدا باسیان کردە دەفەرموو ئیبن جەزەریش لە مەتنەکەی دایناتی دەرێ فر من لب حروف المذلقە فر من لب واتە ئەم شەش پیتە سیفەتی ئیذلاقی واتە سیفەتی تیژی هەیە سەرعی هەیە ئیسمات ئەو پیتانە کەوا قورسن لەسەر زمان دەگرێتەوە سەر ئەوە ڕوباعی و ثلاثی و کەریمەکان چەند کەلیمەیەکمانەیە کەوا عەسجیدمانەیە بۆیە ئێمە نەمانهینایە باسی ئەو سیفەتەش ناکەین چونکە پەیوەندی بە سەوتی پیتەکانەوە نییە. هەندێکیان دەنەو سیفەتیان هینایە تەنها لە بۆ ڕێکخستنی برین 17 سیفەتمان هەیە و 17 مەخاریجمان هەیە لە بۆ ڕێکخستنی ئەو بابەتەیە دەنا پەیوەندی بە سەوتەوە نوتقەوە نییە. بۆیە ئێمەش باسی ناکەین کەواتە سیفەتە بەجەکان ماخین هەمس و جار شدە و بینە و استعلا است... ڕیخاوە استعلا و اسفال اطباق و انفتاح اذلاق و اسمات وەکو پیتەکان. باقی سیفەتەکانی تر سیفەتە بێ دژەکان ئەوانەی کەوا دژیان نییە سەربەخۆنە لەوە صەفیرە قەلقەلەی لینە ئینحرافە تکرارە تەفەشێ ئیستیطالێ غنێ. تێبینیەکەی لێرە دەتوانی بڵێ مامۆستا ئەگەر بۆ نمونە پیتێک بینینەوە حەرفی صاد چۆن سیفەتەکەی دیاری بکەم؟ یەکسەر لە کنە خۆت یەکەم بنووسە هەمسی هەیە یان جەهڕە هەمسی هەیە یان جەهڕە فحثه شخص سكت فحثه شخص سكت هەمسی هەیە فحثه شخص تێدا کەواتە یەک دەنووسی بنووسی هەمس یعنی چ هەمس چپە لازم زۆر باش. ئەوەیە باش کەواتە جەهر نییە بڕۆ سەر دووەم شیدێ بینێ ریخاوە کامەیە شدێ لۆ ئەجد قەتین بەکەت صاد شدە بی ئەجید قەتین بەکەت کا صادی تێدابی بینێش نییە لین عمەرە نا کەواتە خاوە ئەدی ڕیخاوەیە نابی چیان نەبی دەبی تێدابی ئەوە ڕیخاو ئەوە دوو سێ ئایا پیتەکی ئیستعلا یان ئیستیفا لە سات تا ئیستعلاکان چ بوو؟ کەلیمەکەی برێ کەلیمەکەی برێکسە بە بیر دێتەوە خصە ضغط قیض خصە تێدا کەواتە دەتوانی بڵێ ئیستعلا چیت کە کەواتە ئیستفال نییە سا چیت کەیە ئیطباق یان ئینفیتاحە ئیطباق یعنی پیتەکەی داخرا ئەو ئیطباق ئەدی ئیذلاق یان ئیسماتە فر من لب فر من لب یعنی فا را میم واو فر من لب کەواتە پیتە قورسەکانە ئیسمات بەو شێوازەی ئێستا لە سیفەتە بەدژەکان یەک دوو سێ چوار پێ سیفەت ژمارد بەو شێوازەی دەتوانی سیفەتەکەی لێکجیا بکەیەوە بێزگە لەوەی ساڵ دواتر خوێنی سەفیری هەیە و دەبتە شەش سیفەت لە سیفەتەکان. هیوادارم تێگەشتن تاوکە ئێستا دەچینە یەک بە یەک سیفەتەکان بێ دژەکان. یەکەم سیفەتی یەکەم سیفەتی سەفیر. سەفیر یعنی چ؟ سەفیر یعنی فیکە سافرە سافرە فیکە لە دەنگی باڵندە دەچێت بۆیە دەنگێکە لە دەنگی باڵندە دەچێت و بریتە لە تیژی دەنگ تیژی دەنگ لەبەرەوەی کاتێک کە هەناسەکە دێتە دەر لەو سێ پیتەی. و بە شوێنێکی تیژدا دەڕوات. مەبەستمان چیە بە شوێنێکی تیژ؟ کاتێک کە هەوایەکە هات لە بینی ئەو دوو ددانێ هاتە دەرێ شوێنێکی تەسکە بۆیە تیژ دەبی. ئەز ئەس ها بۆیە هەوا بە شوێنێکی تەسکدا دەڕوە کە بینی دوو ددانەکانە کاتێکە هات. بۆیە فیکە صافرە چەند پیتمانێ ئەو سیفەتی هەبی. بۆیە بە پیتەکان هار ئەگەر بێتەوە سە بچینە سەر مەخاریجی لەوێ باسمان کرد گۆتمان ئەو پیتانە کە یەک مەخرەجانێ بەڵام بە سیفەت زیاد دەبنەوە کە بریتی بوون لە صاد و زای و سین. صەفیرن ئەو سێ پیتە صەفیرن ئەو سێ پیتە بە سیفەتەکان لە یەکتری زیاد دەکەیت و سیفەتی ئیستعلای دەدەیە صادی لە سینی زیاد دەکەیت. بەڵام لێرە فیکە سیفەتی فیکە، سیفەتی صافرە تیژی لەو سیفەتانەدا بوونیان هەیە. بۆ نمونە مستقیم، مس ئەو هەوایە کە دێ لە بین ئەو دوو ددانێک کە دێتە دەرێ، ها چونکە گوتمان زوبان لە بن ددانەکانی خوارێتدا، ئەدی ئەو هەوایە ڕازە دەم دێت دەرێ ئەس مس ناس، ها کەواتە تیژی سەوتەکەی هەیە. مستقیم بێزگەر وەرە و سیفەتەکانی تریش هەیە. هەمس تطبیقی کە ڕیخاوە تطبیقی کە لەو سیفەتە لەو پیتەدا. فاصبر فاص فاص ها سەوتەکە دێتە دەرێ. ریزقا ریز ئەز ئەز ریزقا نەبتە ریسقا. مەسجد مەس ها حرفی سینەکە سیفەتی تیژی دەمێ. مەسجد ومسجد الحرام مسجد مس بەو شێوازەی الصالحات الزاني السامري الصلاة يمسكون يمس تۆزێک لەسەر دەمین الزكاة أقيموا الصلاة وآتوا ها وآتوا الزكاة بەو شێوازەی واصطبر دەتوانی تطبیقی بکەی شێوازەکان ئاەتەکان بخوێنیەوە. سیفەتی صەفیری بدەیتە حەرفی صاد و زای و سین. دەنگەکان بە دەنگی چی دەچێت؟ بۆ نمونە زانایان باسی ئەویان کرد کە حەرفی صاد دەنگی وەکو دەنگی قاز الصالحات ئەس ئەس سەوتەکە دەمێ وەکو دەنگی قاز وایە. دەنگی زای دەنگی وەکو مێشەنجینە هەنگ چ دەکات؟ ئەز ها ریز ریز ئەو زە بۆ پێویستە بەو سەوتەی بی ریزقا بۆی بیناسەوە نەبتە ریس حرفی سین کە دەنگی وەکو دەنگی کلۆیە کلە لەوانەیە زمانەکان لازەکان شتێکی تری پێ بڵێ بەڵام ئەمە دەڵێن کلۆ ئەوەی خەنجەری هەیە کلۆی مە گەورەیە ئەوانێ خەڵک زۆر لێی دەترسێ تر وڵا شمشێری پێ خەنجەری پێ. کەواتە لێرە ئەو پیتانە سەوتی ئەو وەکو برێ لێ نایە لێ نایە صەفیر کە دەنگ وەکو دەنگی باڵندەیە دەتوانی بڵێن ئەو باڵندانە کە ئەگەر لە کتێبەکانی تەجوید باس کرابی. کەواتە تۆ لێرە دەتوانی پیتەکان لێکتری جیا بکەیتەوە ئەس ئەز ئەس ئەوە پێی دەگوترێت سیفەتی صەفیر تیژی سەوتەکە لە مەخرەجەکەیدا. دێنە سەر بابەتێکی تر لە بابەتەکان کە بریتییە لە قەلقەلە، لەرینەوە، هەژاندن. بریتییە لە دەرچوونی پیتەکان. ابن جزري رحمة الله پاش ئەوەی باسی صەفیر دەکات دەڵێ قەلقەلە و قطب و جد و لین و بەو شێوازەی باسیان دەکات بریتییە لە دەرچوونی پیتە هەژاندەکان. پیتە هەژاندەکان چیە؟ واتە ئەگەر هاتوو پیتەکانت ئەو پیتانەی کە قەلقەلەنە، سکون بوون، ساکین بوون، ئەو کاتە دەیلەرینەوە، دەیهەژێنین، هەژاندنی لۆ دەکەین لە شوێنەکەی خۆی. یعنی لێدان. ئەو سەوتەی لە مێشک خۆت ها لێدە و بگەڕێەوە، لێدە و بگەڕێەوە، لێدە و بگەڕێەوە، لە مەخرەجەکەی دە و بگەڕێەوە. ئەقۆ، ئەطۆ، ئەبێ، ئەجێ، ئەدێ، ها لێدان و واتە لێدان لە مەخرەجەکە گەڕانە. ئەقۆ، ئەطۆ، ئەبێ ها ئەبێ ئەبێ گەڕاندن لێدان و گەڕانەوە ئەوە پێی دەگوترێ هەژان ها ئەتا بزر نەبی ها تەمەشاکە ئەو ڕسمەیە زۆر جار هاتیە دەڵێ مامۆستا لۆ ئەو ڕسمەتینە ئەو ڕسمەوە تۆ کاتێک کە مەنزەڵێک لەسەر ئاگر دادەنێ قەپاغ لەسرە دەهەژێ کاتێ ها بڵق دەکا گەرم دەبێ هەژاندن واتە لێدان و گەڕاندنەوە لە مەخرەجەکەی ئەقۆ ئەقۆ ئەبێ ئەجێ بەو شێوازەی دەتوانی لەبەرکەی واتە لێدان و گەڕانەوە کاتێک ئەگەر هات و پیتەکان سکوم بوو چەند پیتمانەیە قەلقەلە قەلقەلەت و قوتب و جەد قوتب جەد. واتە قاف و طا و با و جیم و دال کە لەو کەلیمەیە کۆمان کردوتەوە کە بریتە لە قوتب جەد. واتە قاف ئەگەر هات و ساکین بوو، طا ئەگەر هات و ساکین بوو، با ئەگەر هات و ساکین بوو واتە سکون بوو، واتە زەنەدار بوو. ئەگەر هات و سکونیان لەسە بوو ئەو کاتە تۆ پێویستە ئەم سیفەتەی بدەیتە پاڵی کە سیفەتی هەژاندنە ئەگەر نا بزر دەبێت یاخود لەگەڵ پیتێکی تر تێکەڵ دەبێت. چۆن تێکەڵ دەبی مامۆستا؟ چەند نمونەیەک دێنینەوە لە نمونەکان تێکەڵ بوونی بۆ حەرفی دال سیفەتی قەلقەلەی بدەینێ قل هو الله احد احد بەڵام سیفەتی قەلقەلەکە لێ دەربینە بەس شیدەکەی بدێ قل هو الله احد خۆ زمانم بردۆتە مەخرەجەکەی احد احد وەزانین لۆ داری دەردەبڕم بەڵام سیفەتەکەم لێ ساندیتەوە بزر بوو احد صمد صمد وتب كسب فلق تفلق قل أعوذ برب الفلق كقف بزر بەڵام سیفەتی قەلقەلی بدەی لێ دەو بگەڕەوە فلق لێ دەو بگەڕەوە ئەوە سیفەتەکە بە دیار دەکەی و سیفەتی قەلقەلەی بێدژەکان جا قەلقەلە دەبێتە دوو بەش قەلقەلەی سوغرا و کوبرا یاخود قەلقەلەی گەورە و بچووکمان هەیە لە کتابەکاندا باسیان کردووە دەڵێن قەلقەلە قوتب و جەد جا بچووکی چییە بە ئاسانتری شێواز هەر کاتە کەوتبووە نێوان کەلیمەکان لە ناو کەلیمەکان بوو یان لە کۆتایی کەلیمەکە بوو لە کۆتایی کەلیمەکە بوو ئەگەر هات و سکون بوو قەلقەلەی واتە بەبێ شەدە قب قبلهم ئەگەر نەبتە قبلهم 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 قب نا لە بەکەی لێ دەوگەڕە قب قبلهم اقو اقو اقبل نەبتە اقبل اقبل اق بزرو اقو اقو لێ دەوگەڕەوە قد أفلح المؤمنون ئەگەر نەبتە چی صفەتەکەی لێ بسینەوە قد أفلح المؤمنون قد أفلح ال... مامۆستا تائی گۆدیان دال قد ئاگادار بە مەخرەجانێکە بۆ سیفەتە توانین زیاکیەوە قد قد أفلح بە دیاری بێخە فهبط ئەگەر ناتە چ فهبط بزر دەبی لوط لوط کاتا لوط لێ دو بگەڕەوە بڕۆ مەخرەجەکەی ئەطۆ لوط تەمرین کە لەسەر برێ ئەقۆ ئەج ئەب ریج زا ریج زا ریج سەن تەجی ری تەجی نەمدا تەجری جنات تجري غلط جنات تجري تجي قەلقەلەی بدە جیمی يدخل بە هەموو شێوازێک ئەگەر هاتوو لە کۆتایی کەلیمەکە بۆ منە قل هو الله احد احد لە کۆتایی کەلیمەکە بۆ نمونە ئەوە قەڵقەلەی بچووکە قەڵقەلەی بچووکە هەندێک شێ لە کتابەکان کردیتیانە سێ بەش وەسەت شاندانە جایان کردیتەوە دەڵێن ئەگەر هاتوو لە ناو کەلیمەکی بوو ئەوە قەڵقەلەی بچووکە ئەگەر هاتوو شەدەدار نەبی لە کۆتایی کەلیمەکە بوو وەکو فهبط ئەوە پێی دەگوتیان قل هو الله احد ئەو وەسەتیان کردیا کوبڕاکە شەدەداریان کردیا ئاگدار بین شەدە ئەمە لێرە کردمانە دوو بەش باشترین شتەوەیە چونکە سەوتەکەی تەئسیر لە سەوت نییە مادەم تەئسیر لە سەوت نەکە دەتوانین بێن باشترین شتەوەیە کە بچووک و گەورەکەوی بۆ لێتان تێک نەچی گەورەکە چی ئەگەر هات و شەدەی لەسەر کاتێک وەستای شەدەی لەسەر بوو واتە قەلقەلەی کوبڕا گەورە تبت يدا أبي لهب وتب وتب تاخیر تر تۆزێک لە زیاتر لەسەر حەقی شەدەکەی لۆ چونکە دەنێ وتب یعنی باەکی سکون کۆ باەکی بە فەتح ئەو جە دەبوویتە چ باەکی شەدەدار کەواتە حەقی شەدەکەی بدەینێ لۆیە دەبتە قەلقەلەی کوبڕا قەلقەلەی قەلقەلەی کوبڕا نایبرێ تبت يدا أبي لهب وت بزر بوو ئەوە غەڵەتە غەڵەتەش کەمانەیە تبت يدا أبي لهب وتب قەلقەلەی سوغران دایە وتب نا لێرە ئاگدار بە ئەوە زۆر جێ لێ دەبی خاصە لەو سوڕەتەی تۆزێک لەسەر بمینەوە بیکە قەلقەلەی کوڕا تبت يدا أبي لهب وتب. واتە بەو شێوازەی لەسەر وشەی حەق ڕاوەستای نایبرێ حەق و نا لەبەر ئەوەی شەدەدارە قافەکمان هەیە شەدەی لەسرە یعنی چ شەدە؟ یعنی دوو پیتە قافەکی سکون کۆ قافەکی متحرک چ کەسرە چ فەتحە الحق. بەڵام ئەگەر لەسەر ڕاوەستاین الحق الحق حق أشد أشد نابرێ أشد یان أشد ئەوەش غەڵەت أشد الحج الحج لەبەرەوە جیمەکە شەدەدارە کەواتە لێرە بە کورتی و پوختی بابەتی قەلقەلە قەلقەلەی کوبڕا و سوغرامان هەیە لە بیر مەکەن بابەتەکە زۆر دووبارە دەبتەوە لە ناو کەلیماتەکە و ئەگەر هاتوو ئەم پێنج پیتە دیت سکونیان لەسەر بوو قەلقەلەت و قوتب و جەد واتە قوتب و جەد ئەم پێنج پیتە بیهەژێنە لێی بدە بڕۆ مەخرەجەکە و لێی دە بگەڕەوە ئەوە سیفەتی قەلقەلە لەم پێنج پیتەدا بوونی هەیە. کاتمان ماوە؟ بکەینە ئەڵقەشە. قەلقەلە بەو شێوازی کۆتایی پێی دێنین بابەتێکی گرنگە بیخوێنەوە چۆن بیخوێنەوە بڕۆ ئەو سوڕەتانە بخوێنەوە دەکە دەیزانیت بڕۆ سوڕەتی ئیخلاص بخوێنەوە ناز بخوێنەوە فەلەق بخوێنەوە بۆ ئەوەی قەلقەلەکان تێدا تەطبیقی والسماء ذات البروج بروج قەلقەلەم دامە جیمی بەڵام وەرە لێ بسینەوە بروج کانتە بروج کۆمەڵە غەڵەت هەیە لەو پیتانە کە دەکرێت بۆی بۆ نمونە دەداتە لامی دەرێت الحمد لله رب العالمين ئەلێ نا لام باسما کرد لە سیفەتی چ بوو؟ بەینە الحم نای بکەی قەلقەلە یان بۆ نمونە مامۆستا اون جارێ دەگوت تەڵەبە دەی خوێندەوە مامۆستای کۆشەر کافەکەی دەکردە قەلقەلە کاف دەگۆ ئەوە چیەوە پیتی کەرکەلەشمانەیە کەلکەلە کەلکەلە دەگۆ کاکە کەلکەلە الله أكبر الله أكبر ئەک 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 نا ئەک هەمسە قەلقەلە نییە والسماء ذات الحبك حبك حبك بە تایبەتی ئەگەر هاتوو لە ناو کەلیمە بوو ڕۆشتی ئەوە نەبێتە قەلقەلە ئاگەدار یان بۆ نە هەمزە نەبێتە قەلقەلە چۆن دەبتە قەلقەلە نمونەکمانە بۆن مەم جار دەخوێنینەوە لەسەر واوی هەیە المؤمنون نەبتە المؤمنون المؤمنون مؤ مؤ سماء سماء نا ئەمە گوتمان سیفەتی جەهری هەیە کەواتێک سە قەپاتیکە سەما نەبتە سەما قەلقەلی بدەی هەمزەی یان بۆ منە شەی شەی نا شەی بە یەک جاری قەپاتیکە سیفەتی جارەکەی بدێ سیفەتی قەلقەلەی هەمزەی نییە سیفەتی کافی هەمزەی نییە پیتەکانی کەش بە هەمان شێواز نابی قەلقەلەی بدەیت بەڵکو قەلقەلە تایبەتە بەم پێچ بیتە بەو شەرتەی بەو مەرجێکەوە سکوون بن ئەگەر هاتو سکوون بوو بە شەدەش بوو ئەو کاتە قەلقەلەی کوبڕا ئەگەر نا قەلقەلەی بچووکمان هەیە بەم شێوازە دەینا وانەی کۆتایی ئەم جارەشمان لە وانەکانی زانستی جوان خوێندنەوەی قورئانی پیرۆز هیوادارم توانی بێتمان سوودێکمان بە ئێوە گەیاندبێت سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.